ساڵی پاریش زیاتر بن. دووەم، زیادکردنی کورسی ئەو بەشانەی کەوا خواستی کەمیان لەسەرە بۆ بارودۆخ و ژمارەی پارساڵ. سێیەم، کردنەوەی بەشە ئێوارە داخراوەکانی سنووری پارێزگای سلێمانی. چوارەم، کردنەوەی بەشی پزیشکی گشتی پارێزگای هەڵەبجە. پێنجەم، کەمکردنەوەی کورسی parallel و هەروەها نرخەکەشی. شەشەم، دووبارە کاراکردنەوەی زانکۆلاین تا ئەو قوتابیانەی خواستی بەشە ئێوارەکانیان هەیە بتوانن بەشی دڵخوازی خۆیان بنووسن. دەستان خۆش بێت. دابان حەیدەر. بەناوی خوای گەورە و میهرەبان، ئێمە وەکو خوێندکارانی دوانزەی ناڕازی پارێزگای هەڵەبجە و دەنگی خۆمان خستۆتە پاڵ دەنگی شارەکانی دیکەی هەرێمی کوردستان. وەکو خوێندکارانی دوانزەی ناڕازی داواکاریمان ئەوەیە کەوا زانکۆلاین دووبارە کارا بکرێتەوە و سەرجەم گەڕانەی مافەکانی خوێندکاران، زیادکردنی کورسی خوێندکاران لە سەرجەم زانکۆ پەیمانگاکان، کردنەوەی بەشی ئێوارانی سلێمانی و دەوروبەری، چونکە ئەمە زەرەرمەندێکی گەورەیە بۆ سەرجەم خوێندکاران. من ئێستا وەکو خۆم لە بەشێک وەرگیراوم کەوا ساڵی پار بە 7 نمرە کەمتر وەرگیراوە. هیوادارم کەوا یعنی لایەن پەیوەندیدار بێ بەدەم داخوازەکانمانەوە، چونکە یعنی خوێندکاران زەرەرێکی زۆریان لەم لایەنەوە کردووە. هیوادارم کەوا خوێندکارانیش بێنە سەر جادە و داوای مافەکانی خۆیان کەن. ئێمە هەتاوەکو دنک بە دنیکی مافەکانمان نەگەڕێنێتەوە واز نایەنین. خۆپیشاندان بەردەوامە لە سەرجەم شارەکانی کوردستان، چونکە لایەن پەیوەندیدار تەنها ئەویان ئەوێکەوە کورسی parallel و خوێند ینی سەرجەم زانکۆ پەیمانگا ئەهلیەکان زیاد کەن، کەوا واشیان کردووە. زانکۆ حکومیەکان ڕاجیان کەمتر هەیە لە ئێستا، بەڵام هیوادارم کەوا وەکو ساڵانی پاری لێبێتەوە کەوا خوێندکار بۆ نمرەی خۆی دڵخوازی بوو لەو شوێنی کەوا خۆی ویستێتی، ئەو شوێنی کەوا خۆی ویستێتی شوێنی بۆ هاتۆتەوە زانکۆ و پەیمانگای وەکو ئاسایی خۆی خوێندوێتی. هیوادارم کەوا لایەن پەیوەندیدار ئەم داخوازانەی ئێمە قبوڵ کەن و بێمە دەم داخوازەکانمانەوە، چونکە ئێمە واز نایەنین هەتا ئەو کاتی کەوا مافەکانمان دانە بە دانە دەگەڕێنرێتەوە و هیوادارم کەوا خوێندکارانیش بەبێ هیچ ڕێخیەک داوای مافەکانی خۆیان کەن، چونکە ئەگەر ئێمە داوای نەکەن ئەی کێ داوای کات؟ هەتا ئێمە داوای نەکەن ئەوان نایەن بەدەمانەوە. ئەبێ ئێمەش هەتا بەردەوام ئەبین هەتا ئەو کاتی کەوا مافەکانمان دانە بە دانە ئەگەڕێنرێتەوە. هیوادارم کەوا ئەوانیش بێن بەدەم داخوازەکانی ئێمەوە. دەستان خۆش. ماریا کەمال. دەست خۆش.